لەبەردەم پەروەردەی پشدەرم ئەو مامۆستانەی دەوری من بەر لەوەی کە بڕیاری بەگرێبەستبوونیان بۆ دەربچێت ئەوان هەریەکە و بە هۆکارێک لە ئەرکی وانەبێژی لادرابوون دواتر کە بڕیاری بەگرێبەستبوونیان بۆ دەرچوو ئەوان لەبەرئەوەی لە دەوامدا نەبوون بڕیاری بەگرێبەستبوون نیان گرتوتەوە نەکراون بەگرێبەست ئەگەرچی لە یەک تا دوانزە ساڵ خزمەتی وانەبێژیان هەیە بەڵام ئەوان نەبوون بە گرێبەست و دانەمەزراون ئێستا لێرە لە بەردەم پەروەردەی پشدەر گرت بوونەتەوە و ئەوان دەڵێن ژمارەیەک کەس بە تەسکی حیزبی و بەواسیتە دامەزراون و ئەوان نیگەران و پێیان وایە کە مافیان خوراوە بۆ زانیاری زیاتر من دەچمە لای خۆیان مامۆستا گەر پێم بڵێ ئێوە ژمارەتان چەند کەس دەبێت و گرفتی ئەوە چییە بۆچی لێرە گردبوونەتەوە؟ بەڵێ ئێمە کۆمەڵێک مامۆستای وانەبێژێکی دوورخراوین پێشتر کە خزمەتی وانەبێژیمان هەبووە ئێستا لە زیدانان چەند کەسێک ناویان گەڕاوەتەوە بوون بە گرێبەست کە ئەسڵ وانەبێژیان نەکردووە ئێمە بە حەقی خۆمان دەزانین کە سکاڵای یاسایی لەو کەسانە لەسەر ئەو کەسانە تۆمار بکەین چونکە حەقی ئێمە خواردووە من یەکێکم لەوانە کە پێ ساڵ خزمەتم هەیە و شادی ماستەریشم هەیە کەسی کەس ئەوانەی کە ناویان گەڕاوەتەوە هەم شەهادەیان لە ئێمە نزمتر و هەم ڕۆژێکی لە ڕۆژانی ژوان بێژیان نەکردووە. هۆکاری ئەوە چییە کە ئێوە نەبوون بە گرێبەست؟ وەڵاهی ئێمە نازانین بۆچی پێشتر دوورخراوینەوە بە بۆنەی ئەوەی کە لە ئەرکدا نەبووین لەو کاتێک کە گرێبەست کراوە نەکرای بە گرێبەست کەچی دوای ئەوە فۆرمیان پێ پڕکردنەوە گوتیان ئەولەویەت بۆ ئەوانەی کە خزمەتی وانەبێژیان کردووە پێشتر هەر لە زیدانانی گیان دابەزراندنی کە بێ ئەولەویەت بۆ ئەوانە کەچی ئێستا عەکس. زۆر سپاس دەست خۆش مامۆستا مامۆستا ئەگەر پێم بڵێ ژمارەی ئەو کەسانەی کە پێتان وایە بە تەزکیە یاخود بە واستە دامەزراون چەند کەس قسە لەگەڵ جەنابت دەکەم ژمارەیان سێ کەسە کە هیچ وانەبێژ نەبوون و خەڵکی ناوچەی پشدەریش نین دەیانەوێت لێرە لە جێگەدانیان بۆ بکرێت لە جێی مامۆستا چیکە کە حەقی خۆیەتی دواتر بە دوای دوو مانگ نەقڵیان کەنەوە بۆ ڕانیەی بەڵێ ژمارەیان تقریبا سێ مامۆستا. زۆر باشە ئێوە چی دەکەن مامۆستا گەر بێت وەڵایی ئێمە بەنیازین سەردانی وەزارەتشمان کردووە نوێنەرەکانمان بەنیازین سکاڵای یاسایی تۆمار بکەین بۆ ئەو ناوانە هەڵبوەشێنەوە ئەو کەسانەی کە مستحقن لە جێگە لە جێگەی ئەوان دابنرێن. مامۆستا ئەو مامۆستانەی کە لە دەوروبەری تۆن گرفتی ئەوان هەیە دەڵێ کۆمەڵێک مامۆستا یعنی بە واسیتە دامەزراون ئەو گرفتە چۆنە؟ ئێستا کۆمەڵێک وانەبێژی بەخشراوی ساڵانی پێشوو لێیە لە بەردەمی پەروەردە گربوونەتەوە گلەی و گازندەی ئەوان هەیە کە دوو ناو گەڕاوەتەوە بۆ بەڕێوبەرتی پەروەردەی پشدەر وەکو گرێبەست کە ئەوانە لە ڕزبەندی دانین کە ئەوانە لە یەدەک دانین کە ئەوانە ساڵانی پار و پێرار وانەبێژیان نەکردو فەرمانی کارگەری و فەرمانی وزاریان نییە ئەمنیش دەڵێم ئەو دوو ناوەی گەڕاوەتەوە من ئاگام لێی نییە چونکە ئێمە کاتێک کە داوای پسپۆڕیەک دەکەین یان گرێبەستێک پەیوەندی ناکە بە ئێمەوە ئێمە ناوی ئەو کەسە دەنێرین بۆ وەزارەت کە ناوی کەسەکە و پسپۆڕەکەی دەنێرین کە پەیوەندی نەکردووە بۆی کەوا ئەوان لە جێدان بۆ ئێمە بەڵام ئێمە کۆمەڵێک ناومان لەوێ هەیە ئەو ناوانەن کە ساڵانی پێشوو بە فەرمانی کارگێڕی وزاریان هەیە وانەوە وانەبێژ بوون و بە هۆکاری جیاجیا بەخشراون. زۆر باشە مامۆستا ئەو ناوانە کێ دایناون ینی کە ئێوە لەلایەن ئێوە نەبوو بێ؟ ئەو ناوانە ڕاستەخۆ لە وەزارەتەوە دانراون لە وەزارەت لیژنەیەکی لێیە دەبێت ئەو فۆرمانەی کە ئێستا لەوێن ی هەموو پەروەردەکان ئەوان خاڵبندی بۆ بکەنەوە و لەو لەو ناوانەی کە ناردومانن دوای خاڵبند و ڕزبندی خۆیان لەوێ کام پسپۆڕیمان داوا کرد دەبێت لێ بوومان اختیارکردن بوومان دیاری. مامۆستانێک کە لێرە گرێبەستن مامۆستا هیچ بەرنامەیەک هەیە بۆ ئەوەی کە بن بە گرێبەست یاخود لە ڕیزبەندیدا چۆن ناوەند؟ دیارە ساڵانە وەزارەتی پەروەردە پێویستی بە گرێبەست و وانەبێژی هەیە لەبەرەوەی کەوا ساڵانە مامۆستا خانشین دەبێت ساڵانە مامۆستا کۆچی دوایی دەکات ساڵانە مامۆستا دەبێت تا مۆڵەتی دایکایەتی و مۆڵەتی بێموچە ئەوانە هەموو دەبنە گرفت بۆ ئەوەی کە وانەی شاغر دروست بێ لە ناوەندەکانی خوێندا لەبەرەوە لە دید و بەرنامەی وەزارەتی پەروەردەدا هەیە کە ساڵانە دەبێت بۆ پڕکردنەوەی بۆشاییەکان بۆشایی بابەتەکان لە ناو ناوەندەکاندا دەبێ وانەبێژی تاز دابنرێت. زۆر باشە مامۆستا کۆتا پرسیارم ئەوەیە ئەو مامۆستانەی کە بە واسطە یاخود بە نایاسایی دامەزراون ژمارەیان چەند کەسە یان خود ئێوە کەی ئاگاداری ئەم مەوزوعە بوون؟ ئەوانی کە ئێمە تەنها دوو کەسمان بۆ هاتۆتەوە دوو کەس کە یەکیان بە اعتقادی من خەڵکی ڕانیشە بەڵام لێرە دانراوە وی کەشەکە لەگەڵ ئەو فۆرمانە نییە لەگەڵ ئەو ناوان نییە کە فۆرمیان لە وەزارەتی پەروەردە هەیە.